شۆڕش بە بێ فوئاد سەردەکەوێ، بەڵام بە بێ ئامانج و بێ ورەی فوئاد سەرناکەوێ. ئەوەیە ڕەمزی هەتاهەتایی زیندووبوونی فوئاد. تا ئەو کاتەی شۆڕش زیندووە، فوئادیش زیندووە. فوئادیش زیندووە و شۆڕش تا ئەو کاتەی زیندووە کە ئامانجەکانی فوئاد لە مێشکی ئێمەدا زیندوون. ڕۆژی نۆی خەرمانانی ساڵی 1358 ی هەتاوی، ڕێکەوتی 1979 ی زاینی، هاوڕێ فوئادی مستەفا سوڵتانی، یەکێک لە دامەزرێنەران و ڕابەرانی کۆمەڵە، لە شەڕێکی نابەرابەر لەگەڵ ستوونێکی هێزە داگیرکەرەکانی کۆماری ئیسلامی لە جادەی مەریوان سەقز لە نزیک ئاوایی بستام قارەمانانە گیانی بەخت کرد. کارەساتی گیانبەختکردنی کاک فوئاد دۆست و هاوخەباتی ژیر و ڕێنیشاندەری کرێکاران، ڕابەری بزووتنەوەی جووتیارانی زەحمەتکێش، هاندەر و ڕێکخەری کۆچی مێژوویی شاری مەریوان، نوێنەری شورای شاری مەریوان لە وتووێژ لەگەڵ چەمران و نوێنەرانی دیکەی حکوومەتی تاران، قەڵای هیوا و جێگا بڕوای هەمووان، زەربەیەکی قورس لە پەیکەری شلک و ساوای کۆمەڵە بوو.